حياكم الله هنا رجوانا كان لا بستو ششو بستو حوتي مارس أمصال شوار من ديداري شعري كردي لا يوتيوبري ساز دكات لولاتي سويد بيقمان لم بابلين لم ديدارة دا صالانة شند شاعريك بجداري دكان وتيدا تكستا شعري كاني خوين كأما جغلا بابلين تكلبون وهروها ألوغوري بيرورا وهروها ألوغوري هنري وأدبي بابلين چند چالاكي كي تريش بابلين ساز دكريت قصو باسي زياتر أكم لسر ديداركا زور بريز عزت رؤوف برپرسي كومالي هنر جوانا كان ليوتيوبوري لقل من قصدكات كاك عزت سلاود لبي وأمكاتت باش سلاو لە بەڕێزیشە، سلاو لە کورساتی جوان، سلاو لە بەرنامەی مەگەزین کە بەڕاستی کاری جوان پێشکەشەکەن. ئێمە هەموو ڕۆژێکیش لێرە لە تاراوگە بەردەوام ئاگاداری بەرنامەکانی کورساتی. زۆر سوپاس. زۆر سوپاس بە تۆ. ئەمە چوارەمین دیداری شعری کوردی لە یوتیوبۆری. بۆ ئەمساڵ دیدارەکە هاوشێوەی بابڵێن ساڵی پار بە شێوەی ئۆنلاین بەڕێوە دەچێت یاخود بە ئامادەبوونی شاعیران و هەروەها ئەو کەسانەی کە لە ناو چالاکیەکاندا بەشدارە بن. بەڵێ، ئەمساڵ وەکو پار و پێرار نییە. بەڵێ، کۆرۆنا نەماوە لە سوید بە تایبەتیش لە ئەوروپا. بەڵێ، لەبەرەوە ئێستا ئێمە بەرنامەکانمان هەمووی لە هۆڵەکان پێشکەشەکەین. ئەمساڵ لە دوای کۆرۆنا یەکەم دیدارمانە، دیداری چوارەمی شیعری کوردی کە لە شاری یوتۆبۆری پێشکەشی بینەرانی یەکەین. ئەمساڵ بەدەر لە ساڵانی تریش بیستوومانە جیاوازیەک لە نێوان ساڵانی پێشوو لەگەڵ ئەمساڵە هەبێ، هەم لە ڕووی چەندایەتیەوە و هەم لە ڕووی چۆنایەتیەوە. ئەمساڵ بانگهێشتی زیاتر لە شاعران کرا و شاعرانیش زیاتر خۆیان پەیوەندیان پێوە کردوین بۆ بەشداریکردن لەم دیدارە. هەروەها ئەمساڵ توانیومانە کە لە شاری یوتۆبۆری گرووپێکی دەڤژەنی ژنان دروست بووە کە سیانزە بۆ چواردە ئافرەتن دەڤژەنن لەژێر ڕاهێنانی دوو برای بەڕێزی هونەرمەند کە یەکیان فەرێبووس، ئەوی تریشیان کات ئاسۆدیران، کە توانیویانە ئەم گرووپە دەڤژەنی ژنە ڕابێنن و تەمرینیان پێ بکەن، پرۆڤەیان پێ بکەن. ئەوانیش بەشدارن ئەمساڵ لە ئەم دیداری شیعریە هەردوو ڕۆژەکە بە چەند گۆرانییەک و چەند نمایشێکی دەڤژەنی بەشداری یەکەن کە ئەمە مای خۆشحاڵی بینەران و ئەو خەڵکەشە کەیەک لێرە جۆلە شیعە دەگرێ. هەم ویستوومانە حاڵەتێک دروست بکەین هەر شیعر نەک لەسەرێک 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 خەڵک تووشی مەلەلکە بامان لێ کردووە ئەم گرووپی دەڤژن و گۆرانی وردوردی فۆلکلۆریش بەشداری تیابکەن بۆ ئەوەی کە بینەران و ئەوانەی کەیە نەمیوانی دیدارەکەمان خۆشحاڵ و زیاتر کراوەتر. زۆر باشە. چەند شاعیر بەشداری ئەکەن و بەرهەم پێشکەش دەکەن و لەگەڵیشە چەند شاعیری تر لە بابڵێن شارەکانی تر یان لە شوێنی ترەوە داوەت کراون بۆ ئەوەی کە لەم دیدارەیە بەشدار بن؟ ئەمساڵ 13 شاعیر بەشدارە. ڕۆژی یەکەم 6 شاعیر و ڕۆژی دووەم 7 شاعیر. هەروەها چەند کەسێکیشمان لەو شاعرانە لە دەرەوەی شاری یوتۆبۆری بانگێش کراون. بەڵێ، ژنێکمان لە ستۆکهۆڵمەوە بانگێش کردووە، ئافرەتێکی تر لە چواردەوری یوتۆبۆری لە شاری بۆرۆسەوە، دوو شاعیری تریش لە دەرەوەی شاری یوتۆبۆری بانگێشت کراون و لێرە بەشدارن میوانن لە ئێمە. زۆر باشە کاک عیزەت. گرنگی بابڵێن ئەم دیدارە لە چیایە؟ جگە لە کۆکردنەوەی بابڵێن شاعیران و هونەرمەندان لە دیدارێکی لەم شێوەیە و هەروەها ئالۆگۆری فکری و کلتوری. بەڵێ،
وەک ئاشکرا لای بەڕێستان و لای بینەران کە ئێمەی کورد شیعری کلاسیک سەرمەشقی شیعرەکانمان بووە، هەر لە نالی و مەحلی و سالم و ئەو شاعرە کلاسیکیانە. دوای ئەوانیش کۆمەڵێک شاعیری تر کە ناودارن لە ناو کوردا، مەسەلەن کۆچ کورد و خوالێ خۆش و شێر کۆبێکەس، عەبدوڵڵا پەشێ و زۆربەی زۆری شاعیرەکانی تریش. ئێمە هەوڵمان ناوە زیاتر شیعر زین و بکەین و شیعر والێ بکەین کە دانیشتوانی دەرەوەی کوردستان تەزەوقی شیعر بکەن بە شێوەیەکی وا کە بتوانن بەردەوام لە خوێندنەوەی دیوانە شیعرەکانی هەم کلاسیکەکان هەم شاعرە نوێیەکانمان بەردەوام بن، بۆی ئاشنایان بکەین زیاتر بە چۆنێتی وێنی شیعری و چۆنێتی حاڵەتی شیعری و ناساندنی شاعرەکان بە خەڵک. ئەمە ینی هەمومێکی ئێمەیە، بەرنامەیەکی ئێمەیە. پاشان ئەم دیداری شیعریە بۆ مناڵیش زۆر زەروریە. ئێمە بەرنامەیەکمان هەیە، ئەمانەیە بە شێوەی ئۆنلاین پیشانی مناڵانی بین، بەتایبەتی مناڵانی ئێرە کە دەرزی کوردی ئەخوێنن، کوردەکەیان بە تەواوەتی پێرفێکت نییە، بە تەواوەتی چاک نییە، بتوانن جۆ لە شیعر بگرن بۆی تەزەوقی خوێن و نووسین. من خۆم دوو کوڕم هەیە بەو شێوەیە، ینی شیعریان بۆ خوێنەوە، ینی باوکو دایکانی تری جوان. ئەم دیدارە وات لێیە کە وانە باوکو دایکەکە کە شیعر خۆشەویست ئێ لەلایە و بتوانێ بە پێچەوانی کاتەوە بۆ مناڵەکانی و بۆ ئەوانەی کە لەناو خێزانەکان هەیە. گرنگی ئەمە لەو بابەتایە. دووەمینیشی گرنگیەکی تری هەیە، حەزەکەمەوە بخەمە ڕوو ئاشنابوون و یەکترناسینی خێزانە کوردەکان لێرە کە بەواستەی بەهۆی شیعرەوە یەکتریە بینن و ئەبێتە هۆی ئەوەی کە چۆنێتی گۆڕینەوەی کتێب و ناساندنی شاعرەکان بە یەکتری. زۆر باشە. تا چەندێک شیعرەکان هەڵقوڵاوی ناوجەرگەی بابڵین کۆمەڵی کوردەواریە و تا چەندێک شیعرەکان بابڵین زمان حاڵی میلەتی کوردە؟ بەڵێ، شاعرەکان ئێمە هیچ سانسۆر و هیچ شێهینێکمان دروست نەکردووە بۆ شاعر. ئەو شاعرانەی کە بەشداریان کردووە تەنها ئێمە پێمان وتون و هەمتومانە بە ئاگاداری ئەوە بن لە شیعرەکانتانە شیعری ئەوە نەبێت هجوم بکەیتە سەر کەسایەتی سیاسی، هجوم بکەیتە سەر کەسایەتی کۆمەڵایەتی، هجوم بکەیتە سەر لایەنە ئەو حیزبانەی کە هەیە لە کوردستانە، ئەوانە هەموو خزمەتی کوردیان کردو و حکومەتێک دروست بووە. هجوم نەکرێتە سەر ئەوانە بە شێوەیەکی بێلایەنە بتوانی شیعری نەتەوەیی و شیعری ڕۆمانسی و شیعری دڵاری بنووسی. ئەوانیش کەمتر خەمیان نەکردووە. پار لە دیداری سێهەمە برادرێک شیعری هەجوێ خوێنەوە، کە شیعری هەجوێ خوێنەوە دوایی کە تەواو بوو لای خەڵک تۆزێک بە عەکس کەوتەوە. ئێمەش توانیمان کە باسی شێرڕەوای تاڵەبانی بکەین کە چۆن کۆڵەکەیەکی گەورەی شیعری کوردیە، ئەگەر ئەو شیعری هەجوێ لە ناو شیعری کوردیانە وایە حتما لە نیەک دروستە بوو لە ناو شیعرە. توانی ومانە ئێمە شاعرەکان خۆیان سەربەستکەین، خۆیان چۆنیان بوێ بەو شێوەیە شعوری خۆیان دەربڕن بەرامبەر بە وشەی کوردیش و بەرامبەر بەو حاڵەتانی کە یانەوێ. زۆر باشە. شیعرەکان هەموویان بە زمانی کوردیە یاخود شیعری تایە بابڵین بەرهەمی شاعیری کورد بەڵام بە زمانی سویدی پێشکەش بکرێت و لەگەڵیشە هیچ شاعیرێکی سویدی یاخود شاعیرێکی تریبیانی لە ناو دیدارەکە ئامادەی هەیە؟ لێرە هەموو ئەو شاعرانی کە بەشداریان کردووە هەمووی کوردن، هەموو شاعرەکانیش زیاتر بە کوردی ئەنووسن. نەخێر شاعری سویدی بەشداری نەکردووە، ئەو شاعرانیشی کە هەن شیعری سویدیان تەرجەمە نەکردووە لێرە بیخوێندنەوە. بەڵێ، ئەمێمە شیعری خۆیانن.
بله شعرەکان شعری خوانن جگەلە خوێندنەوە یاخود پێشکەشکردنی بەرهەمە نوێکانی شاعیرانی کورد هیچ بابڵین سیمینارێک یاخود دیبەیتێک هیچ گفتوگۆیەک هەیە جگەلە خوێندنەوەی شعر بێگومان مەبەستم تایبەت بە بواری شعر نووسین و بەرەو پێشچوونی شعری کوردیە بەڵێ ئەوەی ڕاستیە ئێمە پێش دەستپێکردنی ئەم دیدارە ئێمە وەکو کۆمەڵە کۆبوونەوەمان لەگەڵ هەموو شاعیرەکان کرد لەگەڵ شاعیرەکان دانیشتین وتم پێتان چۆنە ئێمە لەم دیدارە شتێکی تازەتر دروستکەین ئەویش دیبەیتێک بێت دیبەیتێک بێت لەسەر شعرەکان مەسەلەن ئەمڕۆ کە شەش شاعیر شعرە خوێنێتەوە ئەو شەش شاعیرە ئێمە بتوانین دیبەیتێکیان بۆ بکەین و قسەی لەسەر بکەین بەڵام بەڕاستی شاعیرەکان ئەوەیان پێباش نەبوو وتیان ئەوە باش نییە لەبەرەوەی جیاوازی هەیە لە نێوان ئەزمموی شاعیرەکانە شاعری وایە ئەزمموویکی زۆر تازەی هەیە دوو ساڵە دەستی کردووە بە شعر خوێندنەوە ئێمە ویستمانە تەژیعکەین شاعری تر هەیە مەسەلەن وەکو سابێر سیق کە ئەزمموویشی زۆر کۆنی هەیە لە شعرا لەبەرەوە ئەو حاڵەتەوە وتیان با بەو شێوەیە نەبێ بەڵام ئەگەر ئەکرێ لە داهاتوویەکی نزیکە ئێمە چەند شاعرێک کۆبینەوە کۆڕێکی تایبە دەکەین و لەوێ دیبەیت بۆ شعرەکانەکەین ئەوە بەرنامەمانایە و نیازین ئەوە بکەین بەڵێ جگە لە شاعیران و جگە لە هونەرمەندان خەڵکانی ئاسایی کوردانی بابڵین دانیشتووی سوید تاچەنێک لەناو ئەو دیدارە ئامادەیان هەبوو بۆ گوێگرتن لە شعری کوردی ئەوەی ڕاستی بێ خەڵکێکی زۆر ئاشنان بە ئەم دیدارانەی ئێمەکەیەکەین ینی خەڵکێکی زۆر هەیە کە چاڕێوە کە نێمە لە سایتەکانمانەوە لە تۆڕە کۆمەڵایەتەکان بڵاویکەینەوە کە دیدارمان هەیە یان کۆڕێکی شعریمان هەیە یان دیداری فیلممان هەیە یان شانۆمان هەیە خەڵک بە لێشاوێت ئێستا تۆزێکی تر برای بەڕێزم هونەرمەند کاکە میران عەلی کامێرەکەی لەوانەیە بگوێزێتەوە بۆ ناو هۆڵەکە تەماشاکەم بزانە جمهورێکی چەند زۆری لێیە خەڵک چەند تامەزرۆی شێعر و تامەزرۆی وشەی کوردی و تامەزرۆی ئەوەیە کە گوێی لە شتێکی کوردی بێت ڕوابکە ئەگەر خۆتان لێرە بن سەرتانە سوڕمە دەستەکانت خۆش بێ زۆر بەڕێز عیززەت ڕەوف بەرپرسی کۆمەڵی هونەرە جوانەکان لە یوتیوبۆری سوپاس بۆ تۆ